سوپر خوراکەکان بۆ مێشک، کەمی وەرزش، ئالودەبوونی ژینگە، کەم خەوی، هۆکارە بۆ ماوەییەکان، پیربوون، خواردنی خراپ، هەموویان کاریگەریان هەیە لەسەر تێکچوونی باری تەندروستی مێشک. ڕێگریکردن لەم کێشەیە و تەنانەت چارەسەرکردنیش کارێکی زەحمەت نییە، بەتایبەت ئەوەی پەیوەندی بە خۆراکەوە هەیە. کۆمەڵی خۆراک یارمەتیدەری باشن بۆ ڕاگرتنی مێشک بە گەنجی و تەندروستی و بەهێزی. لەوانە گێلاس دەوڵەمەندە بە ڤیتامین سی و دژە ئۆکسانەکان، یارمەتیدەرە بۆ بەرهەمهێنانی ئەسیتایلکۆلین کە زۆر گرنگە لە گەشەکردنی مێشکدا. تووتەڕەک ڕێگری دەکات لە پیربوون و پووکانەوەی مێشک. بلوبێری کاریگەری نەخۆشیەکانی خلەفان و زەهایمەر کەمەکاتەوە. ڕۆنی زەیتون دەوڵەمەندە بە دژە ئۆکسانەکان و ڕێگری دەکات لە سەرهەڵدانی زەهایمەر. ئەڤۆگادۆ چەوریەکانی ناو ئەڤۆگادۆ دژە ئۆکسانی بە سوودیان تێدایە کە ڕێگری دەکەن لە پیربوون. ماست کالسیۆمی تێدایە کە بە سوودە بۆ کۆئەندامی دەمار، هەروەها مادەی تایرۆسینی تێدایە کە خەمۆکی لە مرۆڤ دوورە خاتەوە. شلک یادگە بەهێزەکات چونکە مادەی ئەفیستینی تێدایە. هێلکە زەردێنەی هێلکە دەوڵەمەندە بە مادەی کۆلین کە ئاگۆڕێت بۆ ئەسیتایلکۆلین. ئەسیتایلکۆلین پەیوەندی دەمارەخانەکان بەهێزتراکات. گوێس جگەلەوەی دەوڵەمەندە بە ئۆمیگا سیانەکان ڤیتامین ئی تێدایە کە ڕێگری دەکات لە پیربوونی دەمارەخانەکان و بیرچوونەوە. ماسی سەلەمون ئەمیش دەوڵەمەندە بە ئۆمێگا سیانیەکان کە گرنگن بۆ پرۆسەکانی بیرکردنەوە و پاراستنی بیرەوەریەکان. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن.